نارضایتی هاولاتیانی گەرەکی مامزاوێ لە هەولێر. پەیوەری ئاوی ماڵان نیگەرانی لای هاوڵاتیان دروست کردووە و داواکارن پەیوەری ئاو یان لێ بکرێتەوە یانیش پارەکەی کەم بکرێتەوە. سێ مانگە پارەم نەدایە 4900 ئەوەتان هەیە کەم؟ نا وەڵڵا من مانگان هەموو مانگە پارەم دایە دوو مانگ دەهەزار بووە، پاشان بوو دەمانجی 5000. هەمووشم داویت منەویت معقول نییە غەرامە ئەوەندە بیتن، ئەوە غەرامەیە؟ وەڵڵا بە من نادرێت. نا وەڵڵا ئەم بخۆم پیاوم بریندارە برینداری شێ ڕدیعشێ لە مارێکە دیە من چ بچم و دەپارە لەشم دەربینم. نا وەڵڵا پێمان نادری. بە دوو ماژیەوە هاتەوە 965000 هاتەوە. ئەمە داوامە کاریمان لە حکومەتی هەیە چارەسەرمان لێ بکە. توانای ئەوەم نییە من ئەو پارەی بدەم. ئەگا باوی خوانەکەی لێ خۆی بباتن نویتم ئەو پارەیەم لەکێ ببین دەبی خانی لێ بفرۆشم. دەرێم ئەو کوڕم سوێنێ سویتە مەکتەبێ داعای 500 دیناری کردیە پێم نەبووە بیدەمێ، هەتا ڕوبعشم پێ نەبووە بیدەمێ. لەکێ لێ ببینم کابرا دە ڕۆژ ئیشم نیە، یەک ڕۆژ ئیشم هەیە. ئەمە بیری ئاوی ئەم گەڕەکەیە کە لەلایەن خێرخوازانەوە دروست کراوە. مام هەمزە کە بێ بەرامبەر کار بەم بیرە دەکات بڕی 900000 دیناری بۆ هاتۆتەوە و دەڵێت ناتوانم ئەم بڕە پارەیە بدەم. بیرەکە پا هەم عالمێ دو عالم دەزانی هەمووی لەسکە 300 مار دەبیە چێ 100000 دایتی. ئی بەخۆم ئەم بەخۆشم عەرەسی ئەو بیرێمە ئێستا بەخۆم عەرەسم. بەخۆم عەرەسم 4 ساریشە لەسەر مخایف فرسەکمان نەگرتیە. فرسەکمان نەگرتیە 930000شم لۆ هاتەوە. توانایەتان هەیە ئەم بڕە پارەیە بدەن؟ نا وەڵڵا. لە چەند ڕۆژی ڕابردوو وەزیری شارەوانی و گەشت و گوزار ڕایگەیاند هەر کەسێک پەیوەری ئاوی ماڵەکەی لێ بکاتەوە سزا دەدرێت. بەڵام ڕووپاک ئەحمەد ئەندامی پەرلەمانی کوردستان دەڵێت پێدەچێت وەزیری شارەوانی و گەشت و گوزار زانیاری یاسایی نەبێت چونکە هیچ مادە و سزایەک نییە بۆ سزادانی ئەو کەسانەی پەیوەری ئاوی ماڵەکەیان لێ دەکەنەوە. دەچێ وەزیری شارەوانی زانیاری یاسایی نەبێ بە هیچ مادە و مادەیەکی قانونی. تا ئێستا چەندی دراسەمان کردو مادەیەکی قانونی ئەوانە ناگرێتەوە کە سزا بدرێت. تەحەدای دەکەینی وەزیری شارەوانی کە سزایەک لەسەر ئەوانە هەبێ کە پێوەر لێ دەکەنەوە. پێوەرێک خۆی فەشەلی هێنابێ، دوو بەرپرسی حیزبی لێی سوودمەند بووبن، وەزارەت خۆی دانی پێدانابێ کە فەشەلی هێناوە، بە چ مادەچ قانونی دێن خەڵک سزا دەدەن؟ بەو مادەیە کە 900000 بۆ یەک هاوڵاتی هاتۆتەوە کە خانووەکەی باوەڕ ناکەم 200 مەتریش بێ. ساڵی 2007 بیرۆکەی پەیوەری زیرەکی ئاو دروست بوو، بەڵام وەزارەتی شارەوانی لەیەکی 2015ەوە دەستی بە جێبەجێکردنی کرد. ئێستا زیاتر لە 165 هاوبەشان پەیوەری زیرەکیان بۆ بەستراوە. عەبدولوهاب ئەحمەد کەێنێن، هەولێر.